ئازیزان لەم بەشەی بەرنامەکەمانا قسە لەسەر هەژماری بانکیەکەین بۆ ئەم ڕۆژگارەی ئێستا گرنگە هەمووان زانیاریان هەبێ لەسەر ئەو هەژمارە بانکی کە هەتانە چونکە لەبەرەوەی ئێستا موچەخۆرانی حکومەتیش زۆرینەیان لە ڕێگای ئەم کارتە بانقیانەوە لە ڕێگای ATM ەکانەوە ئەتوانن موچەکانیان وەرگرن بۆیە گرنگە کە زانیاری لەسەر هەژماری بانکی هەبێ. با بزانین هەژماری بانکی بۆچی گرنگە و چەندە گرنگە ئەو کەسانەی کە هەژماری بانکیان هەیە زانیاریان هەبێ لەسەر شێوازی مامەڵەکردن و بەکارهێنانی ئەم هەژمارە بانکیە، چەند جۆری جیاواز لە هەژماری بانکی هەیە، چۆن ئەتوانیت ئەو هەژماری بانکیەی کە خۆت هەتە بیپارێزی، چ شتێک هەیە کە بێ بیپارێزی نەهێڵی کەسانی تر بیزانن بۆی کە بۆ نمونە پارێزراو بێ ئەو کارتە بانقیەی کە تۆ هەتە. ئینجا بۆی کە لەسەر هەژماری بانکی بە چڕ و پڕی زانیاری وەرگرین، ئەمڕۆ زۆر بە خۆشحاڵی میوانداری بەڕێز دکتۆر دیاری شێخ جەلالمان کردووە کە بەڕێزیان مامۆستای بانکی و هەروەها ڕاوێژکاری بانکیشن. سڵاو لێ بێ مامۆستا زۆر بەخێر بێی. مامۆستای زانکۆ یان مامۆستای بانکی؟ مامۆستای زانکۆ. مامۆستای زانکۆ مامۆستای بانکی نازانم چی بوو. ئەو شتە تازە بوو مامۆستای بانکی. بەخێر بێی سەرچاوان. باسێکی ئەومان بۆ بکە مامۆستا بۆ نموونە لەم ڕۆژگارەی ئێستایە بۆ چی گرنگە هەر یەک لە ئێمە هەژماری بانکیمان هەبێت و زانیاریمان هەبێت لەسەری؟ سپاس بۆ ئێوە، سپاس بۆ میوانداریتان. ڕۆژی ئێوە و ڕۆژی بینەرانی کوردساتی ئازیز باش بێت. ڕاستی ئێمە ئەمڕۆ لە ڕۆژگارێکا ئەژین کە زۆربەی مامەڵەکان پەویوەستە بێتەوە بە مامەڵەی بانکی. بۆچی گرنگە؟ ئێمە هەژماری بانکیمان هەبێ، وەکو وتمان ئێمە لە سەردەمی مۆدێرنا ژین کە زۆربەی کار و چالاکیەکان لە ڕێی بانکەوە کرێت بۆ ئاسانکاری زیاترە، بۆ پاراستنی سەرمایە، بۆ گەڕانەوەی ئەو پارەیە کە پێویستە کە پێشتر لە ماڵەوە هەڵەگیرا بچێتەوە ناو سوڕی ئابووری وڵات و جارێکی تر بەکار بێنرێتەوە، چونکە هەندێ جار ئەو پارانە کە ئەخرێتەوە ناو سیستمی بانکی، بانکەکە جارێکی تر هەڵەسێ وەبەرهێنانی پێ ئەکات، پێویست ئەکات ئەینێرێتەوە بۆ ئەو لایەنانەی کە پێویستیان بە پێویستیان بەو بڕە پارانەیە. خۆی لە خۆیدا بانک ئەتوانین بڵێین شوێنێکی نێوەندگیرە لە نێوان کەسانێک کە پارەیان بە دەستەوەیە لەگەڵ کەسانێک کە پێویستیان بە پارەیە. بۆی ئەم بەیەکگەیشتنە دروست بێت پێویستە کا بانکەکان هەبێ، پێویستە کا تاکەکان و بازرگانان و کۆمپانیاکان خاوەن کۆمپانیاکانیش لە ڕێی بانکەوە سەرجەم مامەڵەکانیان مامەڵەکانی ڕۆژانەیان یاخود ئەو کار و چالاکیە بازرگانیانەی کە هەیانە لەوێوە جێبەجێ کەن. ئێستا خۆشبەختانە زۆرێک لە مامەڵەکانی ناو فەرمانگە حکومییەکانیش پێویستیان بە ئەوەی کە تۆ هەژمارێکی کارت بانکیت هەبێ و کارتی خۆی هەبێ و کارتەکەشت active بێ و بتوانی ئیشی پێ بکەی. باشە وەکو ئەزانن هەر زانیاریەکی تری ئەم سەردەمە تۆ پێویست دەکات هەندێک خاڵ لەسەر ئەم هەژمارە بانکیەت یان ئەو کارتەی کە بەکاری ئەهێنی نهێنی بێت تەنیا خۆت بیزانی جا بەڕێزت پێمان بڵێ ئێمە کەسی بە تەمەنمان هەیە پێم وابێ نیوەی عایلەکە هیچ دراوسێکان و ئەوەش لەسەر جادە ئەیبینێ password ەکەی ئەزانێ بەڕێزت ئەگەر پێمان بڵێی کە بەڕاستی ئەبێت چی لەسەر ئەمە نهێنی بێت مەگەر کەسێک بۆ نمونە زانیاریەکی نەبوو خوێنەواری نەبوو ئەمانە چۆنە ئەبێ چۆن یارمەتی بدرێن؟ خۆی بەداخەوە. ئەتوانین بڵێین دوولایەنەیە، کاتێک ئێستە ئێمە ئەزانین کە زۆربەی خانەنشینان و فەرمانبەران لە ڕێی هەژماری بانکیەوە مووچەکانیان وەرەگرن، خۆی ئەم پرۆسەیە بێ تا سەر ئێسقان نهێنی بێ، واتە هیچ کەسێک زانیاری هەژماری بانکی ئەوی تر نەزانێ، بۆ نمونە زانیاری کەسی، بۆ نمونە PIN code، بۆ نمونە ژمارە نهێنی ئەگەر هاتوو application ی ئەو بانکە بەکاربێنی کە پێویستەکات password ەکەی share نەکەی لەگەڵ هیچ کەسێکە هیچ زانیارێکە share نەکەی ئەسڵەن پێویستەکات لە هەندێک سەرچاوەیە ئاماژە بەوەکە تەنانەت باش نییە تۆ مۆبایلەکەت پەیوەست کەی بە وایفایەکی گشتیەوە چیتە ڕێستۆرانتێکەوە وایفایەکەت پەیوەستەکەی بە ئەتەرنێتی کافەیەکەوە یان ڕێستۆرانتێکەوە یان هەر شوێنێکی گشتی ئەمە مەترسیە بۆ سەر هەژماری بانکەکە چونکە تۆ بە جۆرێک لە جۆرەکان ڕێگە ئەی بۆی کە. admin ی ئەو هێڵە ئەو ئەنتەرنێتە بێتە ناو مۆبایلەکەتەوە بە ئاسانی ئەتوانێت لە ڕێی چەند بەرنامەیەکەوە بزانێت password ی هەژماری بانکیەکە چییە هەرچەندە لەسەر ئاستی جیهان بابەتی cyber security زۆر زۆر کاری لەسەرەکرێ و هەمیشەش لە نوێگەریە بۆ ئەوەی کە باشترین خزمەت پێشکەش کرێ سەروەت و سامانی هاوڵاتیان و بازرگانەکان سەلامەت بێ ئەمە لەلایەکەوە کە کۆمپانیاکان پێشکەشێکن بەڵام بەداخەوە لە وڵاتی خۆمانە کاتێک لەم چەند ڕۆژەیە دەبینیت موچە خراوتە سەر هەژماری بانکی فەرمانبەران و خانەنشینە لە کاتێکە پێویستەکە هەر خودی خۆی ئەم کەسە PIN code ەکەی خۆی تایبەت بە خۆی لێبا بە کارتەکەی و ئەو بڕە هەڵبژێرێت، کەچی سەیرەکەی قەرەباڵەغێکی یەکجار زۆر هەیە لەسەر ئەسڵەن کەسێک هەیە لەویا پێی وایە خێرێکەکە یاخود پیاوەتیەکەکە ئەڵێ تۆ بە تەمەنی تۆ نازانی تۆ بۆی تووشی کێشە نەبیت لەسەرەوەی کە password ەکەت بە غەڵەت لێ بێی زۆر بە ئاسانی پێ ئەڵ password ەکە چییە ئەویش لە دڵ سافی خۆی ئەڵێ ئەم password ەکەمە و ئەیاتێ لە کاتێکە ئەمە زۆر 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 یانی مەترسی لێ ئەبێتەوە چونکە ئەگەر هاتوو ئەم کارتە بکەیتە دەست کەسێکی تر بە ئاسانی ئەتوانێ بەکاری بێنێ. باشە کەواتە دکتۆر لەو کاتانەیە بانق چۆن دڵنیا ئەبێتەوە کە بۆ نمونە ئەم کارتی کە بە دەست منەوەی هی منە ئەمە بانقەکە چۆن لەم بابەتە دڵنیا ئەبێتەوە؟ خۆی لە کاتی دروستکردنی هەژماردا بانق کۆمەڵێک فۆرمیان لەبەردەستە پێشکەشی ئەو customer ەیەکە ئەو سەردانکەرەیە پێی وترێ KYC واتە customer ەکەی خۆت بە باشی بناسی ئەمە نهێنیە ئەبێ ئەم داتانە زۆر زۆر نهێنی بێت چونکە تۆ کارتی نیشتیمانیت پاسپۆرتیتێ کارتی زانیاری ئەدرەسیتێ هەندێ جار پشتگیری شوێنی کارەکەتی واتە تۆ هەموو زانیاریەکانی ئەیتێ بۆیە ئەسڵەن دروست بوونی بانک لەسەر بنەمای متمانەیە ئەبێ متمانەیەک هەبێ من متمانەم بە بانکەکە هەبێ ئەنجا بچم مامەڵەیان لەگەڵەکەم چونکە دواجار من بڕیارماوە بەدەستی خۆم ئەو سامانەی ئەو پارە پولی کە هەمە بڕۆم لەم بانقیا دایبنێم ئەگەر من متمانەیەکی تەواوم پێ نەبێت ناتوانی ئەم پرۆسەیە بەردەوام نابێت سەرکەوتوو نابێت لەگەڵیشیا ئەبێ من هۆشداریم هەبێ بەداخەوە ئێستا لە دوای ئەو قەیرانە دارایانی کە یەک لە دوای یەک تووشی هەرێمی کوردستان بۆ تووشی هاوڵاتیان بووە ئەم متمانەیە کەم بۆتەوە ئێستش کە لە بارودۆخێکی بەم جۆرەیە کە دەتوانین بڵێین کە سەپێنراوە بەسەریانە کە لە ڕێی هەژماری بانکییەوە مووچەکانیان وەرگرن، ئەم متمانەیە جارێکی تر پرۆسەکە ئەخاتەوە ژێر پرسیار و لە هەمان کاتیشا ئەمە شتێکی نوێگەرییە کە ئەم هۆشدارییە لە لای تاکی کۆمەڵگای ئێمە کەمتر هەیە. نازانێت چۆن بەکاری بێنێ چۆن ئەسڵەن پێی وایە هەموو دەقەیەک موعەرەزە بۆی کە ئەو داهاتە مانگانەی کە هەیەتی تووشی لەناوچوون بێت تووشی ئەوەی بێت دەستی باشە بۆ بەسەرە بگرێت. متمانەیە نیە لێرە دکتۆر ڕەنگە لە وڵاتانی تر بەو شێوازە نەبێت تۆزێک هاوڵاتی متمانەی لەگەڵ بانقەکانە قسەکەم پەیوەندیەکی باش نیە بۆچی بەم شێوازەیە؟ بەداخەوە ئەتوانین بڵێین مامەڵەی بانکی ئەکرێ وەکو کلتور سێر بکرێ ئەکرێ وەکو پەروەردەی بانکی هەر لە قۆناغەکانی سەرەتای خوێندنەوە خەڵک پێی ئاشنا کرێ. جیاوازیەکە من زۆر ڕقم لە بەراورد کردنە مەسەن کە ئێرە بەراورد کەی بە وڵاتانی دەرەوە بەڵام ناچاری کە ئەمە بکەی هاوڵاتیەک کە لەوێ لە دایکێ بێ هەر کە لە دایکێ بێ ینی بە شێوازێکی خودکارانە هەژماری بانکی هەیە لە ڕێی دایک و باوکیەوە هەژماری بانکی بۆ کراوەتەوە. مانگانە یارمەتیەکی هەیە پێداویستیەکی هەیە لە ڕێی ئەوێوە جێبەجێ کرێت چونکە ئەکرێ بڵێین خەڵک لەوە تێگەیشتووە و حکومەتیش پاڵپشتی ئەم پرۆسەیە کە مامەڵەی پارەدان و پارە وەرگرتن لە ڕێی بانکەوە بێت، دوورکەوتنەوە لە cash، چونکە لە تەواوی جیهاندا cash بۆ خۆی خۆی لە خۆیدا کێشەیە، ئەوان توانیویانە ئیستغلالی ئەم بابەتە بکەن و زوو هاوڵاتیانیش لەوە تێبگەن کە. پارەی کاش هەبوونی پارەی کاش هەموو کاتێک گەرنتی نییە. بۆیە مەسەلەن ئەبینی چەند ساڵێکە لە لای خۆمان تووشی ئەم قەیرانی هەبوونی کاش بووینەتەوە لە حکومەتی عێراقیشا کە ئەوە چەند مانگێکە ئەوانیش چەند ڕۆژێک دوا ئەکەوێت لە هەمان کاتە ئەوانیش بابەتی هەبوونی کاش کێشەی بۆ دروست کرد. باشە جا بەڵام دکتۆر دیاری ئێستا بانکەکانی ئێمە لە دوای ئەم قەیرانانەی کە ڕوویدا لە هەرێم هەندێکیان ئیفلاسیان کرد بەداخەوە جاری وا بوو هاووڵاتی چەکی ئەبرد پارە نەبوو بیەن بەدەستیەوە لە کاتێکا ئەو پارەی لەوێ داناوە ئەمانەش هۆکار بووە بۆ ئەوەی کە بۆ نمونە هاوڵاتی ئێمە نەوێرێ بەداخەوە لای وابێ لە قاسەکە لە ماڵەکەیا هەر نەبێ لە لای خۆیەتی. باشترە وەک لەی لە بانقا خۆی داینێ. هەردوو لە هەردوو حاڵەتەکەیا مەسەلەن لایەنی باشی و خراپی خۆی هەیە. نە مەبەستم ئەوەیە کە ئێستا بە قسەکەی بەڕێزت کاشەکە زۆر مەترسیدارە هەندێک جار پارە جاری وایە خوا نەیبڕێ زۆرە تەڕە بێ شێ هەڵەگرێ خوا نەخواستە کەسێک ئەیبا ئەمانەی تێکەی بەڵام لەو لاشەوە ئەبێ متمانەی بانکەکان دروستی بکەن. من چەند ساڵێ پێش ئێستا بەشداری کۆنفرانسێکم کردو بە لێکۆڵینەوەیەکی زانستی یانی من بە دێڕێک پێم وتن ئەو کاتە کە لیژنەیەکی بیانی دانیشتبوون لە دەرەوەی هەرێمی کوردستان من بە کورتی پێم وت وتم خەڵک پێی باشە لە وڵاتی ئێمە بە داخەوە تەبعەن باسی 2021 تان بۆ کەم یان پێنج ساڵە پێش ئێستا وتم خەڵک پێی باشە ئەو پارەی کە هەیەتی لە ناو سەرینەکە لە ناو سەقفەکە هەڵی بگرێ وەک لەوەی کە بچێت لە بانقا دایبنێ یانی ئەوان چونکە بیانی بوون پێیان سەیر بوو یانی وتیان یانی خەڵکانێک هەیە هێشتا لە 2021 دا بەم جۆرە بیرەکاتەوە ئەجا سێرەکەی کارکردن لەسەر بیرکردنەوەکانی خەڵک، لەسەر هەڵسوکەوتی خەڵکی کە مامەڵەی بانقی بکا، سەیری کە چەند ئاستەمە. یانی ئێمە چەنەها جار وتوومانە کە پێویست دەکات وردە وردە خەڵک خۆی لەگەڵ ئەم پرۆسەیە بگونجێنێ. ئەگەر بێت و بەراوردی یەک شتی سادە بکەین، کاتێک شەریکەی ئەپڵ نوێترین مۆبایلی ئایفۆنی خۆی ئەخاتە بازاڕەوە، سەیرەکەی لە وڵاتی خۆشمانە شانبەشانی هەر وڵاتێکی تر شەڕە لەسەر ئەوەی کێ یەکەم کەس بیکڕێ، واتە خەڵکێکی تر. و بۆ ئەم لایەنە ئێمە ئامادەین کێبڕکێی دەرەوە بکەین، بەڵام بۆ لایەنی بانقی کە دواجار هەم بە ڕاستەوخۆ هەم بە ناڕاستەوخۆ سوودەکەی ئەگەڕێتەوە بۆ هاوڵاتی و تاکی کوردی، وەک لە سەرەتای دانیشتنەکەمانا بە ئاماژەم پێیە، گەڕانەوەی ئەم پارەیە بۆ ناو سیستمی بانقی باشترین یارمەتیدەرە بۆ سیستەمی ئابووری هەر وڵاتێک. بەپێی دواهەمین ئامار کە هەیە 85% بۆ نەوەی پارەی دراوی دیناری عێراقی لە دەرەوەی سیستەمی بانکییە. خۆی لە خۆیان ئەمە کارەساتە. ئەمە وا ئەکات تۆ هەمیشە قەیرانی کاشت هەبێ، هاوڵاتی و بازرگان لە ئاکامی نەبوون، لە ئەنجامی نەبوونی متمانەی دروست، پەنا بەرێتە بەر ئەوەی کە ڕێگەی لابەلا بەکار بێنە. بابەتێکی تریش هەیە کە ئێستا هەندێک لە بانقەکان مامەڵەی بانکیان ئاڵۆز کردووە. بۆ؟ لەبەرئەوەی ئەوانیش ئەتوانین بڵێین حەق بەوانە، لەبەرئەوەی هاوڵاتیەکی یەکجار زۆر هەیە چون هەژماری بانکیان کردوێتەوە بۆ ئەوەی کە پرۆسەیەک پرۆسەیەکی پێ ئەنجام بگەێنن کە ئەمە دواجار زەرەر بە سیستمی بانکی عێراق دەدا. بۆ نمونە زۆر جار مەسەلەن تووشی ئەم حاڵەتە بین پەیوەندیم پێوەکەن دکتۆر کەسێک هەیە ئەڵێ کارتی هەژماری بانکیت بۆ کەمەوە تۆ ئیلاقەت نەبێ من ئەچم لە دەرەوە بەکاری ئەهێنم سێرەکەی پرۆسەی دینار بە دۆلاری پێکا ئەمە خۆی ئەچێتە بابەتی پارە سپیکردنەوە کە لەسەر ئاستی نێودەوڵەتی کاری جدیە کرێ بۆی ئەم پرۆسەیە سست بکرێت و نەهێڵرێ. لەبەرئەوە هەندێ جاریش بانقەکان بۆ خۆی خۆیان لە خۆیاندا تووشی ئەم کێشەیە بن و عەرقەلە بۆ هاوڵاتیان دروست ئەکەن کە دوور کەونەوە لەم بابەتە. باشە دکتۆر ئێستا زۆرێک لەو هاوڵاتیانی کە هەژماری بانکیان هەیە application ی بانکەکە لەناو تەلەفون و مۆبایلەکانیشیانا بوونیان هەیە ئەگەر بێت و ئەم مۆبایلەیان لێ ون بێ تا چەند مەترسی لەسەر هەژماری بانکیەکەیان دروست دەکات؟ زۆر بابەت هەیە وەک وتم دووبارە ئەچێتەوە سەر بابەتی cyber security بۆ نمونە ئەگەر مۆبایلەکەی دزرابێت بۆ ینی هەمیشە شەریکی کۆمپانیای ئەپڵ challenge ی ئەوە کە ئەڵێ کە password ی ئەم مۆبایلە ئەو ئایپادی بەدەستەوەیە ئەگەر خودی شخصەکە نەبێت نایکاتەوە یعنی زۆر زۆر ئەستەمە کردنەوەی شکاندنی ئەمە گریمان ئەوەش ئەزانێت دواجار کە ئەچێتە ناو هەندێکێ password یشی لەسەر دانانێ. زۆر ڕاستە هەندێ جار کە ئەچێتە ناو application ەکەوە جارێکی تر داوای یان پەنجەمۆری ئەکا یاخود بە سێ ڕێگا ینی داوای ئەکاتەوە یان پەنجەمۆری پێویستە یان Face ID پێویستە یاخود ژمارە نهێنیەکەی زۆر جار کە ژمارە نهێنیش داغڵەکەی OTP کۆدێک ئەگەڕێتەوە بۆ ئەو ژمارە مۆبایلە یاخود وەسەپی ئەو ژمارە مۆبایلی کە ئەم هەژمارەی لەسەر دروست کراوە ئەمانە هەمووی پێوترێ check point جارێکی تر check point ێ بۆ دروست ئەکاتەوە بۆی تۆ نەچیتەوە خۆشبەختانە زۆرێک لە بانکەکان ئێستا application ەکانیان تەنانەت بۆ transaction ی ئاسایی مامەڵەی ئاسایی هەر بۆ بینینی هەژمارەکەت جۆرە password ێ داواکە بۆ مامەڵەی ئەگەر مامەڵەیەک جێبەجێکەی بڕۆ بۆ نمونە بڕێک پارە ئەنێری بۆ کەسێک داوای password ێکی ترەکە کە جیاوازە واتە ئەمانە هەر بانکە و پێویستێتی باشترین و نوێترین بەرنامەی security دابنێ بۆ بەرنامەکانی بۆ ئەوەی کە چونکە دواجار هەر کەلێنێک هەبێ لە ناو بەرنامەی ئەم بانکەیە جارێکی تر کاریگەری بێتەوە سەر متمانەی بانکی کە ئەوەی هاوڵاتیەک تەبعەن بابەتەکە زۆر دوور و درێژترە چونکە زۆر جار خەڵک لەوەش ئەترسێت application ەکە مەزبوتە مامەڵی بانقەکە مەزبوتە بەڵام سێرەکی بانقەکە نەیتوانیوە احتیاتی ئەوە بخوا کە شتێکی پێوتێک cash management risk واتە هاوڵاتی ڕۆ ئەکاتە بانکەکە سێرەکی بانکەکە cash ی نییە واتە حسابی بۆ liquidity risk نەکردووە واتە مەترسی ئەوەی کە خێرا تۆ بە دەم داواکاری ئەم زەبونەوە بچی ئەم سەردانکەرەوە بچی خێرا تۆ پارەکەی بۆ سەرەکەی ئەوەی کە ئێستا ئەیبینی مەسەلەن زۆرێک لە هاوڵاتیان گلی و گازندەی ئەوە کەن کاڵێ بەشێک لە ATM ەکان پارەی تێدا نییە خۆی ئەم ATM انانە ئەگەر بێت و بە فیئەی جۆری 50 هەزاریش داغڵ بکەی تاکو مەبلەغێک ئەگرێ لە کاتێکا دووبارە ئەگەڕێمەوە بۆ نەبوونی هۆشداری و مەترسی و نەبوونی متمانەی بانکی، هەموو مووچەخۆرەکان بە جارێک ئەچن، ئێستا ڕەنگە خەڵکێک بڵێ تۆ لە تێریەوە قسە ئەکەی تۆ پێویستت بەوە نەبێت، بەڵام خەڵکێک هەیە پێویستی بەوەیە. ئەگەر ئێمە بتوانین پلانێکی نەخێر بەو جۆرە نییە چونکە هەموو کەسێت دواجار پێویستی بوو داهاتە مانگانێتی کە هەیەی بەڵام ئەگەر بێت و پلانێکی بۆ دانێ بۆ نمونە تۆ گەر تۆ مەبەست پاشەکەوتی لێ بکەی بە بەشێکی لێ پاشەکەوت کەی بەشێکی شەر نییە تۆ بچی خێرا لە ATM پارەکەت دەربکەی بۆ نمونە زۆر خۆشبەختانە زۆرێک لە مارکێتەکان تۆ بازاڕکەری هەر کەسێک لە مانگانە بەلانی کەمەوە 100,000 هەتا 200,000 یعنی بە پێی ئاستی کەسەکە هەتا 500,000 ئەتوانێ بۆ پێداویستی ڕۆژانە کارتەکەی لە جیاتی بە cash بەکاربێنێ بچێت لە مارکێتێکا بەکاری بێنێ. زۆر زۆربەی خۆشبەختانە زۆربەی هەرە زۆری هاوڵاتیان ئۆتۆمبێلی تایبەتی خۆیان هەیە قەیچێکە بە کە تۆ بانزینی تێکەی بڕی بە کارتەکە تێ بکەی. هەرچەند دکتۆر بەنزین گرانیش بووە بەخوا لەوانەیە زۆر نەوێرێت بەڵام یەک خاڵی هەیە دکتۆر ئێستا لە پاڵ ئەوەی کە بەڕێزت باست کرد هەندێک جار هاووڵاتی ناوێرێت بەڕاستی ئەڵێ با هەرچێک پارەی ڕایکێشم بە قەولی جەنابت کێ ناڵێ پارەی تیا نەما ئامێرەکە پەکم بکە و یەک خاڵی تریش هەیە ئێمە گرفتی تەکنیکیشمان هەیە هاووڵاتی کارتەکە خۆی لە ئەسڵا بۆ ئەوەیە دوو سێ جار ئەگەر تۆ هەڵەت کرد لە password لێدانە بۆ ئەوەی کە ڵێن نەکا ئەم کارتە کەسێکی تر بەدەر لە خاوەنەکەی بەکاری بهێنێ بەڵام جاری وا هەیە تۆ خۆت کارتی خۆتە ئەچی ئەیکەیتە ناو ئامێرەکە و قوتی ئەیا ئەمە زۆر خەڵک ئەڵێ. تا مانگێکە چاوەڕێی معاشمە بەو کارتە. موچەیەکی تریش دێ بەدوای هێشتا وەرە نەگرتۆتەوە. زۆر زۆر ڕاستە ئەم حاڵەتانە هەر هەیە بەڵام بەڕێزان ئەم حاڵەتانە لە دەرەویشەوە هەیە بەڵام بە ڕێژەیەکی کەمتر هیوادارم هاوڵاتیان لەوە تێبگەن بۆچی ئەم حاڵەتە لێرە دروست ئەبێ لەبەرەی چەند هۆکارێکی یەکەم بەداخەوە ئەو ATM انەی کە هێنراوە بۆ ئێرە بەکارهاتوون quality یان بەرز نییە وەک وایە تۆ هێشتا لە بەکارهێنانی مۆبایلی نۆکیای 33 دەیابی ئەو کاتێکە ینی کە لە کاتێکا سەجیلێک هەیە نازانێ مۆبایلی نۆکیای 33 دە چییە لە کاتێکا سەردەمانێ پۆزی پێو لێدرا بەشێکی ئەگەڕێتەوە بۆ بەشێکی بۆ ئەوەیە کە. ئەم ATM انە load ێکی یەکجار زۆریان ئەچێتە سەر لە ماوەی چەند ڕۆژێکی کەمە. یانی هەفتەی پێشوو هاوڕێیەکم تەلەفۆنی بۆ کردم وتی دکتۆر گیان من تووشی کێشەیەک بووم بێم بۆ لای تۆ بەرچاوڕوونیەکم بێت یان ڕاستەخۆ بچم بۆ بانقەکە. یانی لە کاتێکا سێرەکەی کە سێری bank statement ەکەیم کرد پێش ئەوەی ئەم مووچەکەی وەرگرێ بە هەڵەیەکی تەکنیکی ئاماژەی پێ کراوە کە بڕی 300,000 لە ATM ێکی تر لەسەر شەقامی سالم لە هەژمارەکەی ڕاکێشراوە. ئێ ئەو وتی من نەچووم یەک جار چووم بۆ ئەو ATM ە بڕی 700 هەزارم ڕاکێشاوە. تامان وەک هەمیشە حەزەکەن هەموو پارەکە هەموو مووچەکەیان ڕابکێشن دووبارە بۆ نەبوونی متمانە. کەچی سێرەکا بڕی دوای ئەوە لە دوای حەوسە هەزارەکە کەوێ بڕی باقەکەی لێ بە سێسا هەزاری نەقسە ئیتر بە جۆرێک لە جۆرەکان نەحەقیشی نییە ینی پەشۆکا بوو دواتر چوو بوو بۆ بانقەکە وتبیان چونکە ئەمڕۆ load ێکی یەکجار زۆر هەبوو لەسەر بانقەکە لەسەر ATM ەکان ئەم حاڵەتە دروست بوو خۆشبەختانە شەڵاکە. جان؟ بانقیش هەڵە ئەکا کەواتە. بەڵێ بەڵێ هەڵەی تەکنیکی هەیە وەکو وتم هەم ئامێرەکان کۆنە هەم load ێکی یەکجار زۆرە چێتە سەر ئێستا بڕۆ چەند ڕۆژێکی تر چۆڵ و هۆڵە کەسی لێ نانی. باشە دکتۆر وەکو کۆتا پرسیارم ئەگەر بە کورتی وەڵامم بەیتەوە سوپاست دەکەم وا باشترە کەسێک یەک حسابی بانقی هەبێ یاخود چەند حسابێکی بانقی جیاوازی هەبێت بۆ مەبەستە جیاوازەکان؟ خۆی لە وڵاتانی دەرەوە یەک هەژماری بانکیت هەبێ هەموو ئیش و کارەکانت بۆ کا بەڵام لە وڵاتی ئێمە ناتوانی تەنها پشت بە یەک هەژماری بانکی من بەش بە حاڵی خۆم هەم لەبەروی تایبەتمەندیەکەی من دارایی بانکە حەزەکەم بزانم application ی بانکەکان چۆنە منافەسە شێوازی منافەسەیان چۆنە ئێمە بێ زانیاریمان هەبێ لەسەری خزمەتگوزاریەکانیان چۆنە من زۆرێک لە application ەکان بەکارێنم و یانی تیایدا خزمەتگوزاری زۆر باشی تایە و لە حاڵەتێکی تریشە زۆر جار ئەم کارتانە ئەگەر تۆ ینی من ئەمە وەکو هۆشداریەک بە هاوڵاتیانیە بەخشم ئەگەر گەشتی دەرەوە بکەی یان مامەڵەیەکی ئۆنلاینت هەبێ ڕەنگە زۆر جار ئەم کارتەی تۆ reject کا ڕەفز کرێتەوە بۆیە باشتر وایە لە دەرەوە یاخود بۆ مامەڵەی ئۆنلاین زیا لە هەژمارێکی بانکی دەبێت ئەگەر دوان یاخود سیان هەرچەنە ئەویش ڕێکاری تایبەتی خۆی هەیە کە ئەبێت تۆ بۆیان بسەلمێنی چونکە نەچێتە بابەتی قاڵبی ئەوەی کە تۆ بەشداری لە سپیکردنەوەی پارە. دەستت خۆش بێت سوپاس بۆ بەڕێز دکتۆر دیاری شێخ جەلال مامۆستای زانکۆ و ڕاوێژکاری بانکی سوپاس بۆ ئامادەبوونت دەست خۆش دووبارە سوپاس. بەڵێ بەهیوای ئیشەڵا گرفانەکان و جزدانەکان و هەژمارە بانکیەکان هەمووی پارەی تیابێت بە خۆشیش ئیشەڵا خەرجی کەن سپاستان ئەکەن هەتاکو ئێستا.